ڕێفراندۆم لە نێوان ئەنجامدانی و پێداویستیەکانی ئەمە ناونیشانی دیبەیتی دەستەی یاساناسان لە قیسۆران بوو کەوا بۆ بەشێک لەلایەنە سیاسیەکان و چاودێرێکی سیاسی ئەنجامیاندا بوو تیایدا لایەنە سیاسیەکان لە دیدی خۆیان خوێندنەوەیان بۆ ڕێفراندۆم کرد ئێمە وەکو لە قیسۆرانی دەستەی یاساناسانی کوردستان کە ڕێکخراوێکی پیشەیی یاسایی کوردستانیە هەستاییم بە ئەنجامدانی دیبەیتێک بۆ بەشێک لەلایەنە سیاسیەکان هەروەها دەستگای ستاندەرمان میوانداری دەستگای ستاندەرمان کە دەبوو تیایدا تیشکرایە سەر پرسی ڕێفراندۆم لە نێوان ئەنجامدانی و پێداویستیەکانی دیبەیتەکە بە ئامانجی ئەوە بوو کە ڕۆشنبیری یاسایی لەسەر ئەم پرسە نیشتمانیە بە ئامادەبووان ببەخشێت ئەگەر چی ڕێفراندۆم مافێکی سەرەتایی گەلانە بەڵام لە ئێستا بۆ تا ئەو باسەی کەوا زۆرترین مزایەداتی پێوە دەکرێت لە هەرێمی کوردستان لەلایەن چەند لایەنێکی سیاسیەوە یاساناسان پێیان وایە دوای 26 ساڵ لە حکومڕانی لە ڕووی زەمەنیەوە سەرکردایەتی کورت ئەخیرە سەرەڕای ئەوەی چەندین دەرفەتی زێڕینیان لەدەستداوە و پێیان وایە ڕێفراندۆم پرسێکی یاساییە و نابێت لە ڕووی یاساییەوە هیچ کەڕێنێکی تیابێت لە ڕووی زەمەنیەوە تاخیرین چکەمە 26 ساڵە لەو هەرێمی کوردستانە دەسەڵاتمان هەیە و چەندین دەرفەتی باش هاتۆتە پێش دەمانتوانی باشتری استفادە لێ بکەین ناوەکانی داهاتوو حەق خۆیانە گلەی لە سەرکردەکانی ئەم سەردەمە بکەن و چۆن گلەی لە هەندێک سەرکردەی تاریخی دەکەن کە هیچیان بۆ کور نەکردووە ئێستا زیاتریش شایانی گلەینە بەڵام پێداویستیەکانی ڕێفراندۆم سەرەتاترین پێداویستی ئەوەیە کە ئێمە بە یەک ڕێزی نیشتیمانی دەستی بدەینێت چکە ئەمە پرسێک نییە پرسی حیزبێک و دوو حیزب بێ پرسی هەموو میلەتە بگرە پرسی نەتەوەیە بۆیە دەبێت یەک ڕێزی نیشتیمانیمان پارێزرا بێ سەبارەت بە ڕێفراندۆم تەبان ڕێفراندۆم تەنیا بە بابەتێکی دیاریکراون نییە و لە عرفی دەولیدا چەندین جار باسی لێوە کراوە چەندین جار ئەنجام دراوە هەندێک جار سەرکەوتنی بەدەستهێناوە هەندێک جار فەشەلی بەدەستهێناوە بۆیە ڕێفراندۆم بۆ ئەو بابەتانەیە کە لەنە دەستور باسی لێوە نەکراوە یاخود لەناو یاساکان باسی لێوە نەکراوە و بڕیارێکی لەسەر نەدراوە لە پەرلەمانەکان بەداخەوەوەی هەستی پێدەکەین مەسلەی ڕێفراندۆم زیاتر وەکو مزایداتێکی حزبی وەکو دروشمێکی سیاسی دێتە بەرچاو نەک وەک ئامانجێکی نیشتیمانی نەتەوەیی پیرۆس بۆ ئەوەی ئێمە بتوانین ڕێفراندۆمێک ئەنجام بدەین کە تێدا خەڵکی کوردستان موفق بن و دەرەنجامی ئیجابی هەبێت پێویست دەکا هەموو لایەنە سیاسیەکان بەبێ جیاوازی کۆک بین یەکدەنگ بین لەسەر ئەنجامدانی ئەو ڕێفراندۆمە و ئەو ڕێوشوێنانەش دەستنیشان بکەین کە ڕێفراندۆمەکە تێدا بڕیاری لێوە دەدرێت یەکڕیزی و تەبایی نێوان لایەنە سیاسیەکان و کاراکردنەوەی پەرلەمان و دروستکردنی پەیوەندیەکی توندوتۆڵ لە نێوان حکومەت و هاوڵاتیان و دەستنیشانکردنی ڕێوشوێنێکی گونجاو بۆ چۆنیەتی ئەنجامدانی ڕێفراندۆم هەموو ئەمانە پێداویستیەکانی ئەنجامدانی ڕێفراندۆمن کەوا پێویستە بەر لە ئەنجامدانی بێنەدی ئەگەر نا ڕێفراندۆم لە هەرێمی کوردستان لە جیاتیەوەی سوودی بۆ خەڵکی هەرێمی کوردستان هەبێت بەلایەنی نەرێنی دەشکێتەوە ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام قەزای سۆران